خوێندکارانی زانکۆ و پەیمانگاکان لە هەرێم گرتبوونەوەی ناڕەزایەتیان ئەنجامدا بۆ گەڕانەوەی دەرماڵەکانیان. خوێندکاران هاتوونەتە بەردەم وەزارەتی خوێندنی باڵا و توێژینەوەی زانستی، پەیامی ئەو هەزاران خوێندکارە دەگێنن بۆ گەڕانەوەی دەرماڵەکانیان کە لە ساڵی 2014ەوە بە بڕیاری حکومەت بە بیانوی قەیرانی دارایی ڕاگیراوە. ئەو بڕیارە دراوە بڕیارێکی نایاساییەکە دەرماڵی خوێندکاران براوە، بەڵێ مەداوا دەکەن گاو دەرماڵی بگەڕێنرێتەوە. دەڵەبە هەیە لەبەر نەبوونی بژێوی ژیانی و لەبەر نەبوونی مووچەواز لە خوێندن دێنیانی ئەو دەرماڵەیە دەکرێت ڕێژەیەکی باش لە پێداویستیەکانی ئەو قوتابیە پڕ بکاتەوە. ئێستا سەرباری پێنەدانی دەرماڵەکانیان لە کاتی وەرگرتنی خوێندکاران لە بەشە ناوخۆیەکان بڕی 50,000 دیناریان لێ وەردەگیرێت و خوێندکارانی پارالێلیش 150,000یان بۆ بەشە ناوخۆیی لێ وەردەگرن. فراکسیۆنی نەوەی نوێ لە پەرلەمانی کوردستان پرۆژەیەکی پێشکەش بە سەرۆکایەتی پەرلەمان کردووە کە بۆ هەر خوێندکارێکی زانکۆ و پەیمانگاکان لە ماوەی خوێندندا 150,000 مانگانەی خەرج بکرێت، بەڵام تاوەکو ئێستا نەخراوەتە بەرنامەی کاری دانیشتنەکانەوە. داخۆ دەستەی سەرۆکایەتی بە هیچ شێوێگە ئەو بابەتانێک کە لە مەساڵحی خەڵکە کە بۆ چارەسەرکردنی قەیرانەکانی هەرمی خەڵکی هەرمی کوردستانە نایخاتە بەرنامەی کارەوە. ئێمە بە هەموو شێوەیەک پشتیوانی خوێندکارانین کە داوای دەرماڵەکانیان دەکەن. ئێنارتی پەیوەندی بە وەزارەتی خوێندنی باڵاوە کرد لەبارەی خەرجکردنی دەرماڵی خوێندکارانی زانکۆ و پەیمانگاکان ڕایگەیاند بڕیاری دارایی لای وەزارەتی داراییە و ڕاگرتن و دەستپێکردنەوەی ئەوان بڕیاری لەسەر دەدەن. خوێندکارانی زانکۆ و پەیمانگاکان پێش ساڵی 2014 بۆ هەر مانگێک 6,000 بۆ خوێندکارانی ناوشار و 100,000ش بۆ خوێندکارانی دەرەوەی شاریان پێدەدرا. هێرش قادرێن، ئارتی هەولێر.